ئەمڕۆ ڕۆژی ئاڵای کوردستانە. 77 ساڵ لەمەوبەر ئاڵای کوردستان لە کۆماری کوردستان هەڵکرا. ڕۆژی ئەفتەی دوازدەی هەموو ساڵێک لە هەرێمی کوردستان دەستنیشانکراوە وەکو ڕۆژی ئاڵا. ساڵانە بەو یادەوە ساڵاچی جۆرا و جۆر لە دام و دەستگاکان بەڕێوە دەچن و بۆ بەرزڕاگرتنی ئەو ڕۆژە. ئاڵا چییە؟ ئاڵا نیشانە و ناسنامەی نەتەوە و هەبوونی گەلانە. ئەمڕۆ هەموو گەل و نەتەوەیەکی خاوەن وڵات و سربەخۆ و بێوڵات خاوەن ئاڵای تایبەت بەخۆیان. هەر یەکیان خاوەن ڕەنگ و شێوە و واتای جیاواز و تایبەت بەخۆیان. کەی ئاڵای کوردستان هەڵکرا؟ ئاڵای کوردستان هێمای شۆڕژگێڕی و ڕزگاری خوازی گەلی کوردستانە. بۆ یەکەم جار لە کۆماری کوردستان لە ڕۆژی 22/1946 لە کاتی ڕاگەیاندنی کۆماری کوردستان لە مەهاباد ئاڵای کوردستان هەڵکرا لە گۆڕەپانی چوارچراو. داگرتنی ئاڵای کوردستان دوای کەمتر لە 11 مانگ و بە پیلانێکی شکستهێنانی دوژمنان لە هەفتەی 12/1946 ئاڵای کوردستان هێنرایە خوارەوە بۆ ئەوەی نەکەوێتە دەستی دوژمنان ئەو ئاڵایە بە بەرزی بمێنێتەوە و لەو کاتەوە دراوەتە دەستی بارزانی نەمت. ڕۆژی ئاڵای کوردستان کەی لە باشووری کوردستان کرایە ڕسمی لە ساڵی 2009 پەرلەمانی کوردستان بڕیاریدا ڕۆژی هەفتەی دوازدەی هەموو ساڵێک وەکو ڕۆژی ئاڵای کوردستان دەستنیشان بکرێتن. لە تەواوی دام و دەستگاکانی هەرێمی کوردستان لەو یادەدا ئاڵاکان بگۆڕدرێن و نوێ بکرێنەوە. هەروەها ساڵاچی جۆرا و جۆر لە یاد و ڕۆژی ئاڵادا بەڕێوە بچن کە ئەمەش بڕیاری فەرمی حکوومەتی هەرێمی کوردستانە و ناساندنی حکوومەت و ئاڵای کوردستانە لەو ڕۆژەدا. ئاڵای کوردستان و سرودی نیشتیمانی ئەیڕەقیب. ئێمە وەکو کورد جگە لە هەبوونی ئاڵا خاوەنی مارشێکی نەتەوەیینە کە سرودی ئەیڕەقیبە. ئەیڕەقیب لەلایەن دڵداری شاعێرەوە نووسراوە. لە کۆماری کوردستانیش بۆ یەکەم جار ئەوە بۆتە مارشێکی نەتەوەیی و تا ئێستاش وەکو مارشی نەتەوەیی کوردستان کاری پێدەکرێت. مانای چوار ڕەنگەکانی ئاڵای کوردستان وەک لای هەمووتان ڕوونە ئاڵای کوردستان لە چوار ڕەنگ پێکهاتووە. سوور هێمای شۆڕژگێڕی و خۆراگری و خوێنی شەهیدانە. ڕەنجی سپی هێمایە بۆ ئاشتی و ئاسایش و پێکەوەژیانی گەلی کوردستان. ڕەنجی سەوز هێمایە بۆ ئارامی و بەهارێکی سەوز و نوێبوونەوە. ڕەنجی زەرد مەبەست لێی لەو تیشکەیەکەوە لە ناوەڕاستی ئاڵا وەکو خۆرێک هەڵهاتووە و 21 تیشی پێوە. ئەو 21 تیشکە گزارشتە لە جەژنی نەتەوەیی نەورۆز کە ڕۆژی نەتەوەیی کوردستانە.